همو دیمەنەکانی سواز بۆ خوا خۆشە هەمووی جوانن شتی جوانی دیایە بەڕاستی ئیمانیە هەموو شتەکانی هەر شوێنە هەموو شوێنە پیرۆزەکانی بەڕاستی چێژی لێبینی چێژێکی ئیمانی بەخشی لێ نازانم لە کۆ باس بکەم بەڕاستی ئەو ئیمان و ئەو کە لەوێ هەیە لە هیچ شوێنەکانیە تۆ بەتەنیا گەشت ئەنجام دا بەڵێ هەر بەتەنیا ئەنجام دابوو هەر خۆم دیمەنەکانی گەرما و ئەو مردنەی کە هەنی حاجی تووشی بوونەتەوە چۆن بوو بەڕێز یان خۆی بە حەقەت زۆر زۆر گەرم بوو بەتایبەت ڕۆژی عەرەفە ئەو کاتی کە ئەڵێن بەڕاستی وەکو دەرەجی حرارە زۆر زۆر بەرز بووە نزیکی هەفتا بەسەرەوە بووە لە خوارەوە لە بابڵین لە سێبارەکانە 47 بووە لە سەری سەرەوە لە جەبل ڕەحمە تەقریبا نزیکی 60 بووە بەو حسابی ئەوانەی کەوا زۆری بە فیزی ساڵی هاتبوون عادەتەن ئەوانی کە بە فیزی ساڵی دێن زۆر ئەو خزمەتگوزاریان نییە ئێمەش ڕاستە بە حەقەت هەو ڕەنگە وەکو پێویست نەبوو بێ بەڵام هەر ئێمە باشتر بووینە لەوان ئەنجاش وڵای ئەوەی خێرخواست کردوێتی لەوێ لەوێ کارێکی خێرخوازی زۆر ئەکرێ بە ئاو بە شەربەت بە هەموو شێوەیەك یعنی ئاتەن ئەو کە ئەوانە وەرەگریت ئێتە تۆزێ وزەیەکت بۆ دێتەوە بەڕاستی ئێمە ئاواکەمانە خواردەوە هەمووی بە عەرەق دەرمانێنایەوە هیچی ئەوە نەبوو بڵێ یعنی بگاتە گورچیلەکانمان دوای دکتۆرێک لێمان پرسی وتمانە واوە ئێمای خوێن چی ئەوی هەمووی هەموو بە عەرەق دەرەکەنەوە ماشەڵا زۆر زۆر گەرم بوو هەلمە سافەی دەمەترێک و کۆمەڵەش شتەوزیع کردن ئیتر بۆن من شەربەت بێت ئاو بێت ئیتر کەسە بە جۆرەی ئیمکانەتی خۆی بەحەقەت من هەموو ڕۆژەکانی هەر بەلامەوە جوان بوو من ڕاستی لە ئەوەڵ دەقەو کە ڕۆشتم سێ بەڕێزی زۆر خۆشەویستم لە ژوورەکەیان ناسی لەگەڵ ئەوانە ئەمنم وەکو وا 10 ساڵ لەگەڵانە بم یعنی ڕاستی لەو کاتەوە هەموو ڕۆژەکان بەلای منەوە جوان بووە هەموو ڕۆژەکانی خۆش بووە هەموو ڕۆژی خی ئیمانێت باوەڕەکەی چەند سەفەرەکەی سەفەری مادی با بڵێن قەت ئەو لەزەتی نیە بەڵام ئەمە سەفەرێکە چەنێ ماندووە بی ئەوەنە لەزەتی لێوەرگی ئەوەنە چێژی لێوەرگی چێژێکی تایبەتیە بەڕاستی نازانم چۆن وەسفی کەم چۆن ئینی کەم زۆر زۆر خۆشە خاستن ئەگەر بێت و ئەو ڕەفیقانەی کە لەگەڵتان زۆر گونجاو بن ئێمە سوپاس بخوا چوار کەسی زۆر سێ کەسی زۆر بەڕێزم لەگەڵا بوون زۆر گونجاو بم بێکەوە وەکو هەر وەکو برا اینجا ئاتەن کە ئەچیتە ئەوێ خەڵکە بەتەمەنەکان ئەبینی حەزەکەی یارمەتیان دێ تۆش حەزەکەی خفێرە بی یعنی ئێستا من هەنێ حاجی هەبوو بەتەمەن بووە تەمەنام کردووە ئیشەکم پێ بڵێ بۆی بکەم یعنی زۆر خۆشە فێری هاوکاریە بی ڕاستی ئیسلام وای فێری کردین فێری هاوکاری کردین فێری ئەوی کردین کە ئێمە هاوکاری یەکتری بکەین لەوانەیە ئیتر زۆر زۆر دانم کۆمەڵە شتی جوان فێرە بی بەڕاستی تەمەناکەم خوای گەورە بە نسیبی هەموو کەسی کوکا ئیشەڵا خوای گەورە سلامت کە بەڕێزی قوربانم زۆر خۆشحاڵ بوو.